بەڵێ ئازیزان و خۆشەویستان، ڤیتیەکمان هەیە لەسەر خەڵاتکردنی قوتابیانی پۆلی 12 لە لایەن ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی دادگەریەوە، پێکەوە بینەری ئەو ڤیتیە دەبین. بە ناوی خوای گەورە میهرەبان. ئێمە وەکو ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی دادگەری لە درێژەی کار و ساڵەکیەکانماندا ئەمساڵیش هەرستاین بە ڕێز لێنان و خەڵاتکردنی کۆمەڵی قوتابی کوڕ و کچ بە بۆنەی ئەوەی کە دەرەجەی باشیان هەیە لەسەر دەرەجەکەیان لەسەروی نهۆتەوەیە، پێمان باش و پێمان چاک بوو خەڵاتیان کەین و ڕێزلێنیان لێ بن. لێرەوە دەستخۆشیان لەکەین، پیرۆزباییان لێ یەکەین، سەرکەوتوو بن ئیشاڵڵا. و لێرەشەوە دەستخۆشی لەو خێرخواز و دۆست و برادەران هەن کە پاڵپشتمان بووین، هاوکارمان بوونە لەوەی بتوانین ئەم قوتابیانە هەدیان کەین و خەڵاتیان کەین. ئەوە ژمارەی قوتابیەکان 42 قوتابیە، 25یان کوڕن و 17شیان کچن. ئەوە تەلەبەکانیش تایبەتن بە خەلیفان و دەوروبەریەوە و نمرەکەشیان لەسەر و نۆهەتیە. و لێرەوە بە چاک مەزانی خەڵاتیان کەین و خەڵاتی ڕێزلێنیان بدەین ئینشاءاللە. سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان، زۆر زۆر سوپاسی ئەنجومەنی کۆمەڵی دادگەری خەلیفان ئەکەم بۆ کە هەڵسا بە خەڵاتکردنی یەکەمەکانی سنووری خەلیفان و دەوروبەری. من خۆم لە قوتابی بووم لە قوتابخانەی ئامادەی خەلیفانی زانستی کچان لە قۆناغی زانستی کە توانیم کۆنمرەی 96.85 بەدەست بێنم. زۆر زۆر سوپاسی خوای گەورە ئەکەم کە توانی یارمەتیدەرم بێت بۆ ئەوەی ئەم نمرەیە بەدەست بێنم و هەروەها زۆر زۆر سوپاسی دایکم و باوکم ئەکەم کە ئەوانیش هەمیشە پاڵپشتم بوون و سوپاسی یەکە بە یەکەی یانی ئەندامانی خێزانەکەم ئەکەم، خوشکم و برایەکانم و هەروەها سوپاسی مامۆستایەکانیشم ئەکەم کە ئەوانیش هەمیشە لە پشتی ئێمەوە بوون. ئەگەر ئەوان نەبوونایە تەبعەن من نەمەتوانی ئەو کۆنمرەیە بەدەست بێنم. سەرەتا سوپاس بۆ خوای کە توانیم ئەو نمرە بەرزە بەدەست بهێنم. سوپاسی دایک و باوکم ئەکەم کە بەڕاستی هەوڵ و ماندووبوونێکی زۆریان لەگەڵ من داوە. و بە نسبەت خوێندنی ڕۆژانە، من ڕۆژانە 10 تا 12 سعات ئەم خوێند و هیچ مامۆستایەکی تایبەتشم نەبووە، هەر خۆم ڕۆژانە خوێندومە و پشتم بەخۆم بەستووە و پشتم بە خوای گەورە بەستووە.